هەمیشە وتومانە ئێمە ڕۆژانە تێکەڵ بوونمان هەیە، بەرکەوتنمان هەیە و هەمیشەش لە کۆمەڵگایەکین کە هەمیشە پەیمان زۆر گرنگە زۆر لامان یاخو ڕاستە. بەڵێن زۆر گرنگە لامان چۆن بتوانین ئێمە بە شێوەیەکی باش ڕۆژانە کە بەڵێنێک بە یەکێک ئەین ئەم بەڵێنەمان بە سەرکەوتوویی بەجێ بێنین و لە هەمان کاتیشا زۆر جار بەڵێن تا چەند وای کردووە کە بە شێوەیەکی باش لایەنە کۆمەڵاتیەکانمان زیاتر چڕتر بکەینەوە؟ ڕاستە. چۆن وای کردووە بەڵێن وا بکات کە دوو هاوسەر هەمیشە ژیانیان بەڵێ. بەیەکەوە هەتا کۆتا ئەو ساتانەی بەیەکەوەن، بەڵێن وا بکات کە بە شێوەیەکی باش ژیانێکی تەندروستیان هەبێ و ئێمە لەگەڵ هاوڕێکانمانە، لەگەڵ خێزانەکانمانە، لەگەڵ کەسانی چواردەورمانە تا چەند کاریگەری بەڵێن هەیە و ئەمەش و چەندین چەمکی جیاوازی تر هەیە کە بتوانین ئێمە قسەی لەسەر بکەین بۆیە بۆ ئەم مەبەستە میوانداری زۆر بەڕێز کاک ڕێباز عەلی ماکۆ توێژەری کۆمەڵایەتی کە بەڕێزیان لە ستۆدیۆی ئەگەر بفەرموێت فەرموو. سڵاو لێ بێ. سڵاو بەخێر لێ بێ کاک بێ، ڕێباز. بەخێر بێی کاک بەیانی ڕێباز. باش. سەرچاوان بەخێر هاتیت. بەیانی باش کاک ڕێباز. بەیانی باش. زۆر بەیانی زۆر باش بەخێر بێ زۆر بەخێر زۆر بێی. بەخێر بێ. زۆر سوپاس. یەکێ لەو دەستەواژانەی کە ڕۆژانە زۆر جار بەرکەوتنی هەیە لەگەڵ هەموو تاکەکانی ناو کۆمەڵگایە کە ئەڵێن بەڵێن یاخود پەیمان یاخود بە شێوەیەکی گشتی ئەو گرێ یانی گرێبەستەی کە لە نێوان دوو کەسا یاخود شێوازێکی تر بڵێین گۆڕینەوەی بۆچوونی یەکتر لە شێوازێکا کە شتێک لە نێوانیا پێڵێن بەڵێن. ئێمە با پێناسەیەکی بەڵێن بکەین. مەبەستمان چییە لە بەڵێن؟ بەناوی خوا سڵاوتان لێبێ. سوپاس. سلاو لە تۆ. ڕاستە پەیمان یا بەڵێن لە نێوان دوو کەسا، لە نێوان دوو دەزگا یا لە نێوان دوو کۆمپانیا حاڵەتێک ڕوو ئەدا زیاتر گرێبەستێکی ئەخلاقیە تاوەکو یاساییە بەڕاستی ئێمە زیاتر لێرە مەبەستمان پەیمانە کۆمەڵایەتیەکانە نێوان دوو ڕاست. هاوڕێ یا دوو ئەندامی خێزانێک یا وەکو لە نێوان مەسەلەن هاوسەرەکاندا یا مامۆستا لەگەڵ خوێندکارە خوێندکار لەگەڵ مامۆستا یا کەسانێک لەگەڵدا ئەم پەیمانانەی کە لەناو تاکانی کۆمەڵگا تر پەیمانێکی ئەخلاقی مەعنەویە بە پێچەوانەوە گەر لە دەرەوەی خێزان و تاک دەرچێ بێ بە موئەسەساتی و کاتە بەڵێن دوو دەوڵەت هەیە پەیمانی دوو دەوڵەت بۆ نمونە پەیمانی دوو کۆمپانیا دوو یانەی گەورە ئەمە زیاتر شتەکان ئەبێتە چوارچێوەیەکی یاسایی و دیسپلینیەوە ئەو کاتە ئەنوسرێتەوە بەڵام لە ناو کۆمەڵگا ئەو پەیمانانەی کە ئەدرێ بەڵێنانەی کە ئەدرێ زیاتر زارەکین لەسەر بنەمای ویژدان و متمانە و باوەڕە دروست بووە زیاتر ئەوەی کە بنوسرێتەوە یانی ئێمە گەر لە کۆمەڵگایەکی ترا ئەگەر بەڵێنێک بەی ئەڵێ بۆم بنووسە ئەو بەڵێنە یا مەسەلەن چۆن ئەو بەڵێنە تا بێتە سەر لە کۆمەڵگای ئێمە ئەم شتانە نییە یانی تۆ بەڵێن بە هاوسەرەکەت یا بە منداڵەکەت یا بە خوێندکارەکەت یا بە بەشێکەی ئیتر ئەم بەڵێنە بەرپرسیارەتی دروست دەکات لە لە ئەستۆی تۆ لەسەر ویژدانی یانی خۆ شایە ڕەنگە شایەدێکیش نەبێ لەوێ تۆ بەڵێنت یاوە من فڵان شت ئەکەم فڵان دیاریت بۆ ئەکڕم فڵان لەحزە ئامادە ئەبم باشە یانی بەڵێنەکان لە کۆمەڵگا زیاتر باش. لەسەر بنەمایەکی متمانە و شتێکی مەعنەویە. باشە کەواتە بە شێوازێکی گشتی ئەو بەڵێنانەی کە بە زارەکی ئەدرێت بە کەسی بەرامبەر ئەو بەڵێنانە چ کاریگەرییەک لەسەر ژیان دروست دەکات یاخود لەسەر پەیوەندیە کۆمەڵایەتیەکان بە گشتی؟ بەڕاستی مەسەلەن دوو شتێ زۆر زۆر گرنگن لە بەڵێنا مەسەلەن تۆ ئەوەڵ مرۆڤ زۆر داوای شتی لێ ئەکرێت لە ئاستی بەرپرسیارەتی خۆیان بۆ نمونە تۆ دایکیت منداڵەکە داوا شتێ لێکە بەڵێنێکی پێ ئەیت دواتر خەزورت خەسوتەتر هاوسەرەکەت دواتر براکەت دواتر لەو شوێنیکان هەر بەڵێنیت بەڵێنەکان زۆر زۆر بڵاو بکەیتەوە یەکەمین شتێک گرنگە ئینسان پێش ئەوەی بەڵێن بە قودرەتی نای هەبێ تۆ تەکلیف زۆر لێکە لە کۆمەڵگا حەزەکەی دڵی هەموو کەسێ ڕازی کەی لە خۆت حەزەکەی هاوکاری هەموو کەسێ بکەی هەفتەی داهاتوو ئەچین بۆ سەیران لەگەڵ ماڵی فڵانە بە هاوڕێکەکەشت وتووە من بەڵێن ئەیەم ئینشاڵڵا هەوڵەیەم لەگەڵتا بێم بۆ شتێکی کە بچین بۆ سینەما کاتێک زانیتە ڕۆژی هەینیشە و تۆ چا بەڵێنیشی یاوە یانی هەموو شتێک بۆ جێبەجێ ناکرێ یەکەمین شتێک گرنگە پێش ئەوەی کە بەڵێن بەین ئێمە بزانین قودرەتی نامان هەبێ هەر ئەوەنە عاتفی نەبین بۆ هەموو شتێ بەڵێ بکەین منداڵەکە یەکسەر ئەڵێ باشە کچم باشە کوڕم یەکسەر ڕازیە بیا بە هاوسەرەکەت ئەڵێ ئەم هاوینە ئەچین بۆ ئەستەنبوڵ بۆ دەرەوە وڵات گەشتێکن ئەو بەڵێنەی کرد تۆ تو بەڵێت کرد بۆی ڕەنگ بێ تۆ بە شتێکی بەسیت و بەس کاتەکە ئیتر بێ بەڕێکەی بە ماڵ ئێ بە بەسەرتەوە. ماڵ بەسەرتەوە چاوەڕوانێکی گەورە دروست دەکات لە ناوی بەرامبەرەکەتەوە و ئەو هەموو ڕۆژێ ڕۆژەکە ئەژمێرێ کەی گەم بە ئەو ڕۆژەی کە بەڵێنەکەم بۆ جێبەجێ کرا یەکەم شتێک کە گرنگە قودرەتی نامان هەبێ بیر کەیتەوە پێش ئەوەی بەڵێن بەی تۆ بزانە ئەم بەڵێنە ئەتوانی جێبەجێی کەیت و دیراسەی کاتەکانی خۆت بکەیت دیراسەی ئامانجەکانی ئەو ماوەیەت بکەیت ئەتوانی بەڵێن نە عەیب نییە. بەس بەڵێنێک بەیت و نەیبێتە سەر بەبێ پاساو ئەوە عەیبەیە بەڕاستی بۆ کاریگەری پەیوەندیەکانیش مەسەلەن کاتێک تۆ لەگەڵ کەسێکا بەڵێنەکەیت ئەیتە بەسەر کار لەسەر پەیوەندیەک ئاڵ تۆخت بوونی ئەم پەیوەندیە ئەکا بۆچی کە من بەڵێنم یاوە بەڕێز بم بۆ پرۆگرامەکەت ئەمڕۆ و ڕەنگ بێ ئەمڕۆ زۆر ئاستەنگ بۆتە پێش بۆ من بەڵام کە هاتووم نیشانەی ئەوەی کە من ئەو بەڵێنەی کە بە بەڕێزتانم ماوە گرنگە و ئەو لای من گرنگن و من ئەبێ قوربانی بە خۆم بەم چونکە خاوەنی بەڵێنی خۆمم تۆش دڵ دڵنیام لە من تێ ئەگەی کە من بەم بەیانیە هاتووم بۆ خزمەتی بەڕێزتان بۆ ئەوی کە پرۆگرامەکەی ئێوە سوودێک لە ڕێی پرۆگرامەکەی سوودێک بە کۆمەڵگاکەمان بەخشین بەڕاستی یانی ئەم بەڵێن و جێبەجێکردنی بەڵێنەکان کار لەسەر دروستکردنی متمانە و دروستکردنی پەیوەندیەکان ئەکات لە کۆمەڵگا بەڕاستی. دەست خۆش بێت سوپاس بۆ تۆ. زۆر کاتیش بەڵێنەکان کاریگەری لەسەر هەردوو لایەنەکە هەیە زۆر جار لایەنی ئەرێنی هەیە و نەرێنیشمان هەیە ئێمە گەر تۆزێ بگەڕێینەوە بۆ ڕابرتوو زۆر جار ئێمە لە مناڵیە لەوانەیە یان باوکمان یان دایکمان بەڵێنێکیان پیا بین ئەگەر من لە خوێندن سەرکەوتوو بم لەوانەیە شتێکم بۆ بکڕن ئەگەر وەک کوڕ بین وەکو پاسکیلێ ئەگەر کچ بین کۆمەڵێ کەلوپەلی تایبەتی کە ئەمە ئەگەر ئێمە بە شێوەیەکی گشتی دوو لایەنەکە باس بکەین هەم لایەنە ئەرێنیەکەی ئەوەیە کە تۆ بەڵێنێکت پێن کە تۆ سەرکەوتوو بیت لایەنە نەرێکەشی ئەوەیە کە بەڵێنێکت پێیەن بەڵێنەکەش ئەباتە جێ بەڵام نەرێنییە بۆی کە تۆ بخات بۆی کە تۆ بە شێوازێکی تر باقارێکی ترتا ببارە لە ژیانتا کەواتە تا چەند ئێمە توانین لە ژیانی خۆمانا ئەم دوو شێوازە بۆ خۆمان جیا بکەینەوە؟ وەکو عەرزم کردی کە تۆ بەڵێن بە کەسێک ئەیەیت بیر کەیتەوە پێشوەختە ئایا بەڕاستی ئەتوانی ئەم بەڵێنە جێبەجێ بکەیت ئایا سوودی ئەم بەڵێنە چیە یانی هەنێ جار هەیە بەڵێنێکە کە ئەی لە دۆخێکی تایبەتی عاتفیایت، لە دۆخێکی تایبەتی سایکۆلۆجیای، لەو کاتە کە بەڵێنەکەت یا ئەچتە ژێر بەرپرسیارەتی جێبەجێکردنەکەیەوە. یانی زەوک باس کرد لە منداڵای ئێمە ئەمجار بەڵێنێکمان پێ دراوە شتێکمان بۆ بکرێ. یانی ئەبێ لە کاتی بەڵێنەکانا ئەگەرێکیش هەبێ. بڵێ ئەگەر هەموو شتێک باش بوو، ئەگەر توانرا ئەو جێبەجێ ئەو ئەگەرە زۆر زۆر موهیمە. چونکە عادەتەن بۆ نمونە من بەڵێن بە بەڕێزت ئەیەم ئەم هاوینە مەسەلەن گەشتێ بکەین یا ئۆتۆمبێلێک بکڕین یا حاڵەتێک لەو شتانە ئەمە بەپێی ئێستایە کە تۆ ئیستا ئامادەیت هەیە ئەگەر شتەکان باش بڕوا بەڵام پێ ئەچێ لە ماوەی کە ئەو ماوەی کە تا کاتی بەڵێنەکەیە چەند مانگێکە زۆر دۆخی تایبەتی تۆ مادیت یانی دۆخی کۆمەڵایەتیت بگۆڕێ نەتوانی ئەو بەڵێنتە بەرتە سەر بۆیە هەمیشە لە کاتی بەڵێنەکان ئەو ئەگەرە دابنێن یانی ئەو ئەگەرە زۆر مهمە بڵێ ئەگەر هەموو شتێک باش بوو ئەگەر هەموو شتەکان باش ڕۆشت بە خۆشحاڵیەوە حەزەکەم بیکەڵم جێبەجێی کەین ئەو ئەگەرە زۆر زۆر مهمە واتە لە سا سا هیوای تەواو مەیە بە نا کەسی نا بەرامبەر بێگومان بۆ چونکە شتێک. دائیمەی خوا بەڵام ئەو حەدی ئیمکان ئەگەر بەڵێنەکەت یا هەوڵ بە بیبە سەر یانی ئەگەر قوربانیشی یابێ چونکە دواتر تۆ چاوەڕوانی دروست کردووە لە بەرامبەرەکەتا یانی من خوێندکارێکمان هەبوو ڕۆژەی مامۆستا هیچ شتێک بێزارم ناکات لەگەر گەر بەڵێنێکمان پێ ئەیت نەیبێتە سەر باشە وتم ئاخر دەی ئەنە جارش هەیە من بەڵێن ماوە ئەمشەو پرۆگرامێ بکەین گەشتێ بکەین بچنە دەرەوە چنە ساوڵەکە بە نموونە شتێ بخۆینەوە بەس میوانمان هاتووە بەڵام شتێک هاتووتە پێشەوە یانی نەخۆشێک باشە کاتە لەو کاتانەیە چەندە گرنگە ئەو کەسەی کە تۆ بۆ نموونە تۆ بەڵێنت بە کەسی بەرامبەر داوە ئەو کەسە بە باشی لە تۆ تێبگا بۆ نموونە بابەتێک هاتۆتە پێشەوە شتێک هاتۆتە پێشەوە کە تۆ ناتوانی ئەو بەڵێنە بەریتە سەر. ئافەرین بەڵام ئەمە بەڵێن دوو لایەنەیە یەکەم ئەوەی کە تۆ بەڵێنەکە ئەیەی دووەم ئەو کەسەی کە بەڵێنەکەی پێ دراوە باشە یانی من مەعقول نییە من بەڵێنم بە بەڕێز داوە ئێستا بە نموونە ئەم بەیانیە کە هاتووم بۆ پرۆگرامەکە قەدەرەن من کەسێکی ئەندامێکی نزیکی خێزانەکەم نەخۆشە پێشتر بێم بۆ نەخۆشخانە یەعنی پێم وان نییە مەسەلەن بێت دادگایی بکەیت تۆ بەڵێنەکەت نەبردەوە سەر لەبەرەوەی لە کاتی خۆیان نەهاتی بۆ پرۆگرامەکەی من ئێ تۆ تۆش و هەمومان تێئەگەین ژیانی کەسێک لە زۆر شت گرنگترە بەڕاستی یەعنی ژیانی ئێمە تاکەکانی ئەم کۆمەڵگایە لە زۆر شت بەهایتر ئەم کۆمەڵگایە گرنگترە ڕەنگ بێت بتوانیت تۆ قەرەبووی کەیتەوە بە بە سلایدێک بە چەند گۆرانیەک ئەو کاتێک کە بە من بەخشراوە پڕی کەیتەوە باشە وە حەقە تۆ مەسەلەن تۆ لە من تێبگەیت ئەو بەرامبەرە تێبگا بەڵام ئەو کەسەشی کە بەڵێنەکەی دەبردۆتە سەر بێ پاساوەکانی بۆ بەرامبەرەکەی ڕوون کاتەوە بە شێوەیەکی واقعی و بە شێوەیەکی ڕاستی تەنانەت بڵێ ئەگەر من نەشم توانی بمبورە کە داوای لێبوردنی کرد و ئیعترافی کرد جوان وایە تۆش لێی ببوری ئەی نەیکەی بە هەموو دەقێ باسی کەیتەوە و ئەو زۆر کەسەی بۆ شێوازەیە ئەگەر چی چەند جارێک بۆ نمونە ئەگەر باسی دەعوەتێ شتێک بکەین کەسێک بەڵێنی بە یەکێک یابێت کە دەعوەتی کا ئەگەر چەند جارێک دەعوەتی کردبێ لەبەر چاوی نیە بەڵام یەک جار ئەو بەڵێنەی نەبردبێتە سەر ئیتر ئەڵێ فڵان کەس زۆر بێ وەعدە نەیبردم بۆ دەعوەت یان وەڵا دەعوەتی نەکردم. تەقریبەن ئەو حاڵەتە لە کۆمەڵگا وەکو لە حاڵەت بوو بە دیاردە شتێکە زیاتر لە هاوسەرانا هەیە. یانی بە تایبەتی لە بابەتی خاتوونەکانانی خاتوونەکان لە وەکو لە ڕوودۆخێکی سایکۆلۆجیەوە فلاشباکیان زۆر بەقوەتە یانی کاتێک بەڵێنێکیان نابێتە بۆ نابێتە سەر یا شتێکیان بە دڵی ئەکەی ئەتوانێ هەرچی ناخۆشی لە ڕابردووە هەیە بیخاتە پێش چاوی خۆی هەرچی ئەو کەسە هەڵەی کەموکورتی کە پێشتر حەلیشیان کردووە چارەسەریش بووە و ڕێکەوتن کراوە مەسەلە داخراوە لە کاتی شکاندنی بەڵێنێکا هەموو ئەوانەی پێشتر یەتە پێش بێتە ناو مێشکیەوە دووبارە قاتە سەر مێزی گفتوگۆ کە لە ڕاستیا پێویست ناکا یانی ئەم حاڵەتە لە خاتوونەکانا زۆرتر کات پیاوان بەدەست ئەم حاڵەتەی خانمەکانەوە ماندوون شتەکە تەقریبەن پەیوەندی بە کۆمەڵگاشەوە نییە سایکۆلۆجی ئافرەت لە فلاشباکی یادەوەرە ناخۆشەکانە بەقوەتە. تا چەند پەیوەندی بە کۆمەڵگاوە نییە چونکە ئێمە بە نموونە هەمانە زۆر کات ئێمە هەموو کەسێکمان لە خێزانەکانمانە کەسێکی هەیە لە دەرەوەی وڵات بژی کە کەسەکەی لە دەرەوەی وڵات یەتەوە ئەڵێ ئێمە لەناو کۆمەڵگەیا ژین ڕاستە لە کەلتوری ئێمەیا جیاوازن بەڵام هەمیشە ڕاستگۆن هەمیشە ئەو پەیمانەی و بەڵێنەی کە پێتەیە هەمیشە تۆ دوو دڵ نی لێیت هەمیشە ئەزانی کە پەیمانەکە گەر تەواو دڵنیا نەبێ بەڵێنە پێنایە بەڵام لە ڕووی کۆمەڵایەتی خۆمانەوە لە چوارچێوەی ئێمە ڕۆژهەڵاتی ناوەڕاستا وەکو خۆرئاوا ئەم جیاوازیە بەدی ئەکرێ کەواتە کۆمەڵگاش کاریگەری هەیە لەسەر ئەم ئەوە بابەتە. زۆر ڕاستە لە کۆمەڵگە بەڵام من مەبەستم زیاتر لەویا بوو کە وەکو فلاش باک باسەکەم باشە. فلاش باک مەسەلەن خاتوونێکی ئەمریکی و خاتوونێکی کورد و خاتوونێکی ئیتالی کە سێ کۆمەڵگا و سێ کلتورن لەوەی کە بتوانن شتە ڕابردووە شتە ناخۆشەکانیان بیر ناخۆشەکان بێتەوە. بێنە پێش چاوی خۆیان تەقریبەن نزیکن لە یەکەوە ئەکرێ هۆشیاری خاتوونێکی ئیتالی زیاتر بێت ئەم شتە بەس بە ئاستێک کەم کاتەوە بەڵام شتە دۆخەکە سایکۆلۆژی باتنیە بە چی یانی. زیاتر بێت؟ بۆ چۆن؟ نمونە خاتوونێکی ئیتاڵی بە چی هۆشیارەکەی زیاتر بێت؟ بێگومان هۆشیاری لەسەر چیەوە دروست ئەبێ؟ هۆشیاری لەسەر سیستمی پەروەردە، باشە. سیستمی ڕاگەیاندن و ئەم کەناڵە ڕاگەیاندن و بەرنامە هۆشیارەکانە و سیستمی دەوڵەت بۆ پێگەیاندنی تاک. بەڕاستی تۆ سەیری کە ئێمە تاکی ئێمە بۆ نمونە لە ماوەی دە ساڵێکە لە قەیرانێکا ئەژین نەک ناتوانین خەنە سەر پەروەردەکردنی خۆمان گرفتار بووین دەست پێویستە سەرەتایەکانی ژیانمانەوە. ئێمە پێش بەرنامەکە لەگەڵ کاک دکتۆر گفتوگۆیەکمان کرد لەوێ لە ژووری پێشوازی باسمان کرد لە ساڵی 2000 و تەقریبەن نۆ تاوەکو 2012 وەزعێکی باشی ئابووری و سەقامگیری کۆمەڵایەتیمان هەبوو. سەیری کە ئاستی تموحی خێزان لە پێش بردنی پەروەردەیان، پەروەردەکردنی ناخی خۆیان، پەروەردەکردنی ئەتەکێت و ئادابەکانی ژیانیان چووە ئاستێکی باڵا. تەنانەت ئاستی تاکانی کۆمەڵگاش تموحیان بۆ حکومەت بچوە ئاستێکی باڵاتر بەڕاستی بەڵام لە ئێستا دوای قەیرانی ئابوری بۆ نمونە تموحەکان دابەزین خواستەکان دابەزین بۆ موچە بۆ پێویستە سەرەتایەکانی ڕۆژگار یەک تۆ قەیرانت هەبوو ناتوانی بچتە سەر لایەنی گەشەکردنی خۆتە بەڵام ئەبینین جاران مەسەلەن هەموو خێزانە بیری لێ لێ ئەکردەوە کە وەزعی مادی باش بوو باشترین خوێندنگە، باشترین باخچە، باشترین دیکۆر بۆ ماڵەکەی دابین کا، باشترین کتێب بخوێنێتەوە، باشترین خواردن بداتە بەر ڕۆحی خۆی، جەستەی خۆی بەڕاستی لەبەر ئەوە بێگومان تەئسیری هەیە کۆمەڵگا بۆ کۆمەڵگاکی تر بەڵام لە کۆمەڵگای ئێمە تا ئاستێک لە بەڵێندانمان تەقریبەن ئەوەنە بەڵێنمان ناوە و نەچۆتە سەر شتەکان تۆزێک بۆ بە ڕۆتین لەبەر چی لەبەرئەوەی سیستمی ڕێکخستنی کات و ژیانکردن لێرە ڕێک ڕێک نەخراوە بەڕاستی یانی تاکێکی ئەوروپی یان مەسەلەن وڵاتێکی تر هەفتەکە ئەزانێت چی ئەکا یا ئەو ئەو ڕۆژەی کە پێشەوەی کە ڕۆژ بێتەوە شەوەکە پلانی داناوە تا ئێوارە چی ئەکا تکە پلانەکەی لەبەرچاو بوو نا ئەگەر هەر کەسێ بێتە ڕێگەکەی داوای بەڵێنی داوای شتێکی لەگەڵێ ببورە ئەمڕۆ ناتوانم هەفت ئەم هەفتەیە ناتوانم کە وتی ببورە ئیتر ئەو تەکلیفەی زۆر لەسەر نا ئاسایی ژۆری ئەگرن کەسی بێگومان زۆر بەرامبەر ئاسایی بەڵام لە وەرەگرن. کۆمەڵگای خۆمانا زۆر کات وا نیە کاک ڕێباز تەنانەت بۆ میوانداریش تۆ کەسێک بۆ نمونە کە پێت بڵێت یان زۆر کات پێشە ناڵێن یان یەک ڕاستەوخۆ لە دەرگاکەیان لاوانێ میوانی ترت هەبێ لەوانەیە تۆ ئەو کاتە ئامادە نەبیت بۆ ئەوەی کە میوانداری بکەی بەڕاستی ئەو بابەتانە ڕەنگە لە کۆمەڵگای کوردەواریە تا ڕادەیەک تۆزێک لە میوانداریەکەمانا هەم دوو خەلەل هەیە بەڕاستی یەعنی خەلێک ئەوەی کە کەسەکە داوای ئیزن ناکات یەعنی یەکسەر خۆی کا بە ماڵا لە ڕاستیا ئیستا هیچ هەموو عوزرێک عوزرێک یەعنی شتەکان ئامادەن کە تۆ تەلەفۆن بکەیت داوای مۆڵەت بکەیت باشە ئەوە ئەگەریش مەسەلەن ئەمە لەلایەن تۆ داوای مۆڵەتت کرد بەڵام ئەوە پێ قبوڵ نییە خاوەن ماڵ مۆڵەتت نەیە ئەوەت مۆڵ یانی ما خاوەن ماڵ لە شەرع و لە ئیجتماع و لە هەموو عورفیشا خاوەنی ئەو دوو ئیختیارەیە بەڵێ و نەخێر بەڵێی کرد زۆر باشە نەخێری کرد خاوە ئەو خاوەنی ئینە یانی ساحێبی قسەی خۆیەتی ئەبێ ئەو بڵێ نەخێر کە وتی نەخێر ماف بە ئەوە ئیتر پێویستیش ناکا عوزرەکە ڕوون کاتەوە بڵێ من کێشەم هەیە بڵێ ماندووم بڵێ کۆبوونەوەمانە گەشتمانەیە پێویست ناکا وتی نەخێر. تۆ نابێت ئەخلاقیەن نابێت بڵێی بۆچی یانی تۆ یەکسەر گومانی خراپ بەری تۆ حەز ناکەی تۆ ناتەوێ ئەم پەیوەندیە بەهێز بێ ئێمە ساڵێکە چاوەڕێکەی تۆ هەر دەرگات نەکردەوە مەعقول نیە ئەم شتە نا ئەبێت بەڕاستی کە تۆ ئەختیارەکەت دەستی بەڕێزت ئەبێ ڕێز لە وەڵامەکەیشی بگری یانی بەڵێ یان نەخێر یانی لەم میوانداریە بەداخەوە ئەوەمان تو ڕووگیر ئەبین کە ڕووگیریش بووین بێگومان تۆ ماڵی کاک سەرکۆ تەشریف هێن ماڵی ئێمە ئەڵێن فەرموو لە خزمەتان ماڵ ماڵی خۆتان ماڵ لانەخانیش ئێ ڕەنگ بێ ماڵی لانەخان و ماڵی کاک سەرکۆ دوو خێزانی جیاواز بن ڕەنگ بێ نەگونجێن لەوێ ڕەنگ بێ من نەتوانم ئیداری هەردوو خێزانەکە بکەم باشە یعنی ئەو کاتە سترێسێک بۆ خۆم بۆ ماڵەکەش بۆ میوانەکەش یعنی میوانەکەش ڕاست. ئیحراجە بێ ئەڵێ باشە بۆچی هاتم ماڵێک ئەوەنە شپرزەیە ئەوەنە کێشەی تیایە یعنی یعنی تۆ ئەوەڵ خۆت زەروری باوەڕکە ئەو دۆخەی کە ئامادەنی پێشوازی لە میوان کەی زەرەر لە میوانەکەوە پێش ئەوەی لە خۆت بەیت میوانەکەش هەستەکا تۆ دەرونیەن ئامادە نیت ئیجتماعیەن ئامادە نیت ئیحراجە بێ هەستەکا باشە بۆ هاتین یانی یەکەم جار ئەو نەئە قبوڵ کە زۆر زۆر باشە تۆ جورئەت بە بە خۆت بڵێ ببورە ناتوانم یانی یانی زۆر زۆر ئاسایە یانی بۆ نمونە چەند جار بەڕێزتان پەیوەندیتان کردوە بە ئێمەمانانەوە دۆستەکانی کەمانەوە وتمان ببورە ناتوانین بەڕاستی بە شێوەیەکی زۆر جوان قبوڵ کراوە وتیان دەبۆ ڕاست دەرفەتێکی زۆر تریان. کەسیش هەیە تر تەواو تەرکی تۆ ئەکا نایەت هەر ئەوەنە یەک جار بڵێی ناتوانم بۆ نمونە ئەمڕۆ کارێکم هەیە میوانێکی ترم هەیە شتێکی وای تر زۆر کات وا بیرەکاتەوە ئەڵێ ئەو فڵان کەس پێی خۆش نیە من بڕۆم بۆ ماڵەکەی. وەڵا شتەکان وەکو بە شێوەیەکی واقعی تێبگەین تاوەکو عاتیفی یانی عاتیفانە بیر نەکەینەوە وەڵا من ئەگەر ئەمڕۆ چوم بۆ ماڵی لانەخان پێشوازیەکی ساردی لێکردم خواردنەکەی وا نەبوو یەکسەر گومانەکە بۆ ئەو بەری کە ئەمە حەزی بەم دانیشتنە نیە حەزی بە ئێمە نیە ڕەنگ بێ لانەخان دەی ئیتر وەک ئینسانێک خاوەنی گرفتێکی تایبەتی بە خۆی هەبێ ڕاست. یعنی یعنی ئەمڕۆ لە دەوام بووە ماندووە هەنی قسە بۆی خێتە بگومان بە خۆتەکەی ئەسڵ وایە گومانی خێر بە بەرامبەرەکەت بێی ببینیتەوە ئەم لە ئێستا لانەخان خاتونێکی زۆر زۆر بەڕێزە زۆر باشە هەموو کاتێک پێشوازی لێکردوین بەڵام ئەمڕۆ دڵنیا بە شتێک بووە نەڵێ وەڵای ئەمڕۆ دڵنیاویتە لە ئێمە و ڕقی لە ئێمەیە. زۆر ڕای کات گۆڕا. ئێمە باسی ئەوە ئەکەین هەر تاکێکمان لە ناو کۆمەڵگایە ئەرکێکمان لەسەر شانە لە شوێنێکا جێبەجێی بکەین دواجاریش ئەرکەکە هەمووی بۆ خزمەتی خۆمانە لە چواردەوری بازنەیەک ئاخولێتەوە ئیتر تۆ لە دامودەزگایەکی حکومەت بی لە دەزگایەکی میدیایی بی لە بەڕێزتان کە توێژەری کۆمەڵایەتین بەتایبەتی ئێوە تۆزێ ئەرکەکەتان کاڵی توێژەری کۆمەڵایەتی زۆرینەی چەمکەکان ئەگرێتەوە جوانە. و زۆرترین ئێوە لە پەیامی خۆتانا زۆر جار خۆت و هاوڕێکانیشت گوێم لێیان بووە کە یانویست هەمیشە مانەوێ مینبەرێک هەبێت تا زیاتر پەیامەکانمان بە خەڵک بگا بۆی کە زیاتر خەڵک هۆشیار بێ بۆیە هەمیشە ئەبێ ئێوە بەدوای ئەو دەرفەتانەیان بگەڕێن کە زیاتر پەیامەکانتان بە خەڵک بگا ئەمە زۆر زۆر گرنگە و ئێوەش ئەتوانن کە بۆ نموونە کێشە کۆمەڵایەتیەکان بە شێوەی کە بە ئاقارێکی ترا بەرن ئەوەی کە مەبەستێتی. بۆ نموونە لە لە هاوسەرگیریا شتێک بۆ من گرنگە لەم بەڵێندانە عەفوم کە گەر بەڵێ. کات مابێ زۆر جار ئەبینین لە بنەمای هاوسەرگیری ئەو بەڵێنانەی کە نانووسرێنەوە کچەکە وەعدەیە ئەوە بکەم و ڕازی بم بە ماڵی باوکی کوڕەکە و خانوو نەبێ و ئەمانە کوڕەکەش وەعدەیە ئەوەنە ئاڵتون بکەم و باش بم و ئەمانە لەسەر ئەم بەڵێنانە بنەمای هاوسەرگیرەکە دائەنرێ لە ڕاستیا ئەم بەڵێنانە کە هەردوو خێزانەکە متمانەیان پێیەتی زۆر ئاساییە زۆر شتێکی باشە ئەگەر تەواو بکرێت ببرێتە سەر شتێکی زۆر باشە بەڵام ئەگەر نەشکرا ئەبێت تۆ تۆی باوک و دایکی کچەکە وە کچەکە یا کوڕە بەڕێزەکە تێبگەن ئێوە لەسەر کۆمەڵێ شت بەڵێنتان داوە یەعنی ڕاستە پیاو بێ ساحێبی بەڵێن بێ خاتوونە بێ ساحێبی بەڵێنی خۆی بێ ئەم قسەمان وتراوە لە کۆمەڵگا بەڵام ڕاستیە تۆ قەت بەڵێنت داوە بۆ شتێک لە خەیاڵێکت وێنەیەکی خەیاڵیت کردووە واتە ئەو وێنەیە وانەتەن بەڵێنەکە بێتە سەر ئەمە مانای ئەوە ناگەینێت تۆ کەسێکی خراپی خاوەنی بەڵێنی خۆت نیت یانی من بەڵێنم ماوە لەگەڵ بەرامبەرما زۆر زۆر باش بم دەی باش ئەگەر بەرامبەرەکەت کەسێکی خراپە ناتوانی باش بی یانی ئەو کاتە بێ بەس ئەو کاتە زۆر زۆر گرنگە بەگە وتیان بۆچی بەڵێنەکەت نەبردە سەر ڕوونی کەیتەوە بڵێ من بەڵێنم ما ئەگەر ئێوە وا بن منش ئاوا بم بەڵام کە ئێوە وا نەبن منش ناتوانم بەڵێنەکان بەم مەرج نیە لەوە باش. حزەی کە من شتێکم وتووە ئیتر بێ بە بە شتێک لە گەردنمەوە هەتا هەتایە ئەو حاڵەتە بمێنێتەوە. باشە کەواتە چەندە گرنگە لە کاتێکا تۆ کە بەڵێن بە کەسی بەرامبەرەی ئەو بەڵێنە لە قودرە و توانای تۆیا بێ ڕەنگە زۆر کات بەڵێنی زۆر گەورە و زەبەلاح بین کە نەتوانین دواتر جێبەجێی بکەین ئەم بابەتە چەندە گرنگە لە کاتی پێدانی بەڵێنا ڕەچاوی بکەین. وەڵا ئیتر ئەوە زۆر زۆر گرنگترین شتە یانی کە تۆ بزانی ئایا ئەتوانی بەڵێنی بەریتە سەر و دووهەم دایمی خوا موهیم ئەوەیە جوانتر وایە باشترە بۆ خۆت کە بەڵێنەکەی خۆت بە مەرجێکەوە ببەسیتەوە بە مەرجێک. بۆچی؟ ئەی لەبەر ئەوەی تۆ یانی ئەڵێ ئەگەر هەموو شتێک باش بێت ئەگەر بەڕێزیش وابی ئەگەر شتەکان ئاوا بێ بۆ ئەوەی ئەگەر نەمتوانی بەڵێنەکە جێبەجێ بکەم. یانی بڵێم بە بۆ پاساوە پاساوەکەش واقعی بێ نەک خەیاڵی بێ بۆ ڕاکردن لە بەرپرسیارێتێکە بەڕاستی من بەڵێنم واتە ماوە. ئەگەرێ بخەیتە پێش بەڵێنەکەوە گەر نەشبوو وەی کەسەکە ئاسایی وەری بالضبط گرن. یانی بالضبط یانی ئێستا ئێمە وتومانە ئەگەر کە ژیانی هاوسەرگیریمان پێکهێنا بەڵێنەین ئاوا بین لەگەڵ یەکە ئاوا بین بەڵام دواتر وا نابێ بڵێ ئەگەر ئەگەر خۆشەویستیمان بە یەکە بوو ئەگەر ڕێزمان گرت لە یەکتری ئەگەر وا بین ئەگەر ئەو کاتە ئاوا ئەبین بەڕاستی ئەم ئەگەرانە دابنێن یانی موهیمە چونکە تۆ یانی هەموو کەس حەزەکا ڕێزی لێ بگیرێ حەزەکا ڕێز لە خەڵک بگیرێ بەڵام کاتێک بەرامبەرەکە ڕێز لە تۆ ناگرێ شعوری تۆ ناخوێنێت ئیحساسی تۆ جێ بەجێ ناکا تۆ ناتوانی هەر لەبەرەی کە بەڵێنێکت یاوە هەمیشە تۆ باش بیت زۆر زۆر ڕاست. جاریش ئەبینی باش. بەڵێنەکەشی زۆر زۆر گەورەیە ئەڵێ سە مسقاڵ و سە مسقاڵ ئەڵێ سێسەیش ئەم بەس دەرباز بم لێیانی ئێمە زۆر ئومیدمان بەو بەڵێنە هەیە کە لە هاوسەرگیرا هە کە پێشەوەی هاوسەرگیرەکە بکرێ بە خۆت بە کۆت و بەیدی مەسەلەن ئەوەنە مسقاڵ ئاڵتون ئەوەنە شت نا کە تۆ زانیت ئینسانەکە بە کەڵکێ نایە هەزار مسقاڵیش هەی لە کۆڵی خۆتی کەیتەوە چونکە زۆر ڕاست. ژیان لەگەڵ کەسێکا بە دڵت نەبێ یا نەگونجێ لەگەڵ تۆ هەر ڕۆژێکی 2000 مسقاڵ زەرەرە لە تۆیا لە ژیان و ڕۆحی تۆ یانی خۆت گرنگترە ئێمە با لەسەر ئەوە بنیات نەنێین کە بەڵێنەکانمان بە بۆ شێوەی مادی بێت کە ئیتر کەتەکە کەسەکە نەتوانێت ڕابکات لێی یانی ئەبێ بینین من هاوسەرەکەم قبوڵ نییە لەبەرەی بەڵام ناچارم بژی چونکە بەڵێن ماوە ئەگەر مارەیەکەی نازانم چەند بێت 200 مسقاڵ بێ ئەخر ئەمە ئەمە هیچ یاسایەکی دینی و کۆمەڵناسی و دەروونناسیش تەئیدی ئەم هاو زەواجە ناکەم ئەم ژیانە ناکا لەسەر بنەمای مانەوەی لەسەر مادە ئەم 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 ژیانەم مابێت یانی ئەمە شتێکی زۆر خەیاڵە هیوادارم تۆزێک واقعی تر بین. زۆر باشە کەواتە مادام لە هاوسەرگیریە زیاتر تۆخ بووینەوە باسمان لێ کرد زۆر جار لە بەینی دوو هاوسەرا بەڵێنێک هەیە لە باش. سەرەتای ژیانیانا کەم بەڵێنە بە یەکتر ئەیەن کە بتوانن ژیان بەیەکەوە بەڕێ بکەن بەڵام زۆر کات ئیتر چ پیاوەکە بێ چ ژنەکەی بێت لە زۆرکردنی ئەو بە ئەو ئەوەی کە ڕۆژانە یەتە بەردەمیان هەموو شتەکانیان بۆ یەکتر کردووە بەڵام یەکێ لەو شتانەی کە بە دڵیان نابێ یەکسەر ڕاستەخۆ پێی ئەڵێتەوە ئەڵێ تۆ بیرتە بە من وت بەڵێنت هەیە کە ئەمە بکەم یانی ئایا ئەمە ڕێگایەکی تەندروستە لەبەروی کە تۆ کەسەکەی بەرامبەرت کە خۆشەویستە هاوژینتە هەتا دوا تەمەن لەگەڵتایە تۆ بیەیتەوە بە ڕویا کاڵی بیەیتەوە بە ڕویا ئەمە زۆر باوە لە ناو کۆمەڵگایە ئەمە تا چەند گرنگە ئێمە بتوانین ئەو بەڵێنەی کە ئەیەین جارێکی تر بەکاری نەهێنینەوە بۆ مەبەستی خۆمان چونکە ئەمە بەڵێنێکی ژیانە. کاک سەرکۆ خۆ بەڵێن هەر ئەوە نیە کە تۆ ئەیڵێی ئیلا شتێکی ئەمن ئەونە هەدیەکت بۆ ئەکەم ئاڵتونەکەت بۆ ئەکڕمەوە ئەم قەرارە ئەوەت بۆ بکەم مەسەلەن دیاریکی تایبەتت بۆ بکەم ئەی ئەوە بەڵێن نیە هەموو ڕۆژێک تۆ لە کاتی خۆیا یەیتە ماڵەکە مناڵ باوکێکی باشیت بۆ منداڵەکەت خاتونێکی باشیت بۆ منداڵەکەت ئەی ئەوە بەڵێن نیە کە تۆ یەعنی ئەم خاتونەی بەڕێزت بۆ نمونە ئەوەنە ڕێز لە دایک و باوکی تۆ ئەگرێ لە میوانەکانی تۆ ئەگرێ لە مناڵەکەت بە باشی پەروەردە ئەکا ماڵەکەت بە جوانی بەڵێنە بەڵام خۆ نەینوسیوەتەوە باشە یانی تۆ بۆ ئەمانە نابێ ببینی لەبەر تەنها یەک شتی وتۆ ئەوی پێ جێبەجێ نەکراوە وتوێتی بۆ نمونە من هەوڵێم خوێندنەکەم پێ تەواو بکەم بەڵام ئەوی تر دەرفەت یانی بەڵێنم پێ بیتە لای من ببە هاوسەری من هەوڵێم خوێندنەکەت بۆ تەواو کەم زانکۆ تەواو کەی لەگەڵ کچە بۆ نمونە کات دەرفەتی نەبوو بێ خوێندنەکەی تەواو کات لە پۆلی شەش بوو بێ بۆ نمونە حاڵی حاڵەتمان وایە لەم حاڵەتان ڕوویاوە ئێ دوای ئەوە کە هاوسەرگیریەکە منداڵیان دەبێ مەسەلەن ئەرکیان بۆ زیاد ئەبێ ئەنە جار گەشت ئەکەن بۆ شارێکی تر بەهۆی بزنسێکەوە بۆی ئیشێکەوە ئەم خاتوونە هەر ئەڵێ بۆ تۆ بەڵێنەکەت نەبردە سەر کە تۆ من ئەبێ زانکۆ تەواو کەم ئەخر دەی تۆ ئێستا دایکیت ئاخر دەی تۆ ئیستا لە شارێکی تریت دە ئێستا ئێمە التزاماتێکی ترمان لە قەیرانێکی تایبەتان یەعنی خۆشە ئەو بەرامبەرە هاوسەرەکە پیاوەکە بێ یا ژنەکە بێ لەوە تێبگا و ئەم پیاوەی کە ئیستا بەڵێن نەبردۆتە بەسەر دەیان بەڵێنی بردتە سەر و هەندێ شتیش هەیە کە لە دەرەوەی چاوەڕوانی تۆ بۆ تۆ جێبەجێ کردووە خۆش وایە گوزەشت کەی پێڵێن ها لێ ببوریت ئەم شتە نەدی بە ناوچە کاک سەرکۆ وتی ببورە یانی هەنێ جار تۆ یانی بەڵێنەکەش هەیە بەڵام سوپاس کە تۆ خۆت بەڵێنێکی تۆ بەڵێن دا لە هەمیشە ڕاستگۆ بی لەگەڵما هەموو کات ڕاستگۆ بووی بەڵام کە ئێستا ئەمەم بۆ جێبەجێ ناکەی دەی ئەوە هۆکارێک هەیە دە ناتوانی یانی ئەم گوزەشتە زۆر زۆر مهمە لە دەست هاوسەرگیری خۆش. زۆر ڕاستە دەستت خۆش بێ کاک ڕێباز سوپاس بۆ تەواوی سوپاس بۆ تۆ. زانیاریەکانە ماندوومان کردی.